باسە ئەکەم باڵانەونە مامۆچی نەبر سی لە حاڵی بۆ وڵامە تاقیە ئەماد من نەرمەتە ئەمام های لەرزا ئەنەوە گیان لەرزا ئەنەو لەرزانەکە ئەنی لەرزم لێ دێ ئەنی لەرزانەکە ئەنی لەرزم لێ دێ ئەنی قسیە بەجا ئەنێ و ڕیشەم دەربێ ئەنی ئای لەرزا ئەنەوە گیان لەرزا ئەنە. دڵی نازدا ئەرێ لە چی ڕەنجا ئاوا دڵی نازدا ئەرێ لە چی ڕەنجا ئاوا گەرمە مەیلە ئەکەی ئەو سەنەما ئاوا گەرمە مەیلە ئەکەی ئەو سەنەما ئاوا ئای لەرزا ئەنە گیان لەرزا ئەنە لەرزانەکە ئەنی لەرزم لێدی ئەنی لەرزانەکە ئەنی لەرزم لێدی ئەنی قەسیە بەجا ئەرێ ئەو ڕیشەم دەربێ ئەنی و قەسیە بەجا ئەرێ ئەو ڕیشەم دەربێ ئەنی ئای لەرزا ئەنە گیان لەرزا ئەنە. کوانێ ئیشا ئەرەوە چاوەکەی جا ئەران کوانێ ئیشا ئەرەوە چاوەکەی جا ئەران لەنجە وردە ئێرە و سبح و ئێوە ئەران لەنجە وردە ئێرە و سبح و ئێوە ئەران ئای لەرزا ئەنە و گیان لەرزا ئەنە و لەرزانەکە ئەنی لەرزم لێ دێ ئەنی لەرزانەکە ئەنی لەرزم لێ دێ ئەنی و قەسیە بەجا ئەرێ و ڕیشەم دەربێ ئەنی و ئای لەرزا ئەنە و گیان لەرزا ئەنە. ئای مەسەرگەردی بم بازەکەی ڕا ئاوی مەسەرگەردی بم بازەکەی ڕا ئاوی و مەگرە ڕەمە ئەزانێ زەرەڵەگەڕا ئاوی مەگرە ڕەمە ئەزانێ زەرەڵەگەڕا ئاوی و ئای لەرزا ئەنە و گیان لەرزا ئەنە و لەرزانەکە ئەنی لەرزم لێ دێ ئەنی لەرزانەکە ئەنی لەرزم لێ دێ ئەنی و قەسیە بەجا ئەرێ ڕیشەم دەربێ ئەنی و ئای لەرزا ئەنە و گیان لەرزا ئەنە. بینەرانی هێژا. خۆشەویستان سڵاوێکی گەرمتان ئاراستە بێت لە هەر شوێنێکن سڵاوتان لێبێت هیوادارم ئەمشەو بتوانین پرۆگرامێکی جوان پێشکەش کەین یادگاریەکی جوانتان لا بەجێ بێڵین هەر بۆیە سەرەتا دەستخۆشبوون لە کاکە پەیوەند دەکەم زۆر کاک سپاس دەکەم پەیوەند کاکە پێش میرا دەست گیان. پێک و پێش مەرحەبایی یاخوا دەست و دەمت خۆش بێت چاوەکانت ماچەکەم کە ئێمەت سپاس بە دەکەم. خێرایی گێڕایەوە بۆ ناو جیهانی فۆلکلۆر و خۆشەویستی. هونەری ڕەسەنی کوردی بەخێر بێی کاک پەیوەند چاوەکانت گەورە ماچەکەم کردین. خۆتان گەورە و خۆشەویستن کاکە میرا گیان. ئامادەبوونت مایەی خۆشحاڵیە بۆ هەموو بۆ لایەکمان منیش بە هەمان شێوە یاخوا بەخێر بێی ئەزیزن سەرچاوم. سپاستان ئەکەم چاوەکانت خاتوو خۆش بێت. بەیان تۆش بەخێر بێی سەرچاومان گەورە کردین. زۆر سوپاس بژی سوپاستان ئەکەم دەست خۆشی لەو گروپی هەڵپەڕکێ ئەکەم و دەست خۆشیش لە میوزیکزان ئەکەم. ئێمەش بەخێرهاتنی جەنابتان ئەکەین. بژی سوپاس دەکەم. جەنابی بە تایبەتی دەمێکە دیار نیت. بەڵێ دەست خۆشی لە کاکە پەیوەند دەکەم کە ئەو گۆرانی کۆنانی بیرخستینەوە دەستەکانتان خۆش بێت. هەر زووش ئێمەی هێنایە سەر ستێژ ئێمەی کردەوە لەگەڵ کامێرە و مایک و ئامادەبووان و بینەرانە. بەڵێ دەستی خۆش بێت. بەڕێزتان دەمێکە دیار نین با لە تۆ دەست بکەین بە قسەکردن. سپاست دەکەم وەڵاهی کاکە میدیا گیان. هۆکار چی بوو ماوەیەکی زۆرە دیار نیت؟ بەڵێ من 4 ساڵ خوێندنم هەبوو لە زانکۆ بەشی هونەر بەشی فیلمسازی ئەو 4 ساڵم تەواو کرد ئیتر دوای ئەوە نەخۆش کەوتم ئیتر تووشی عەمەلیات و هیوای تەندروستی بۆ سپاس دەکەم ئیتر ئەو 2 ساڵیش هەر ئاوایی تەقریبەن وا 7 ساڵێکە بێت من ئیشم نەکردووە ئیتر وردە وردە هاتوومەتەوە ناو بەرنامە و چاوپێکەوتن و سەرچاومان گەورە کردی. هەر سەرکەوتوو بی. کاک پەیوەند گیان دەست و دەمت خۆش سپاس سپاس بۆ جەنابت. خۆشەویستان جێی خۆیەتی ئێمە بەخێرهاتنی گروپی هەڵپەڕکێ ئەستێرەکانیش بکەین کە بە سەمای کوردەواری بەشدارن لەگەڵمانە هەروە جلوبەرگە جوانەکانیان هەروەها گوری موزیک کە ئامادەیان هەیە ئەوانەش کە سەربازی ونن ئێمە هیوادارین بتوانین ئەوەی لە دەستمان دێت دەڵێن دیاری شوان هەڵەکوەک ئەوەی لە دەستمان دێت تەنها میوزیک و گۆرانی و چەند پەیڤێکە واتە لە ناو چوارچێوەی ئەدەب و هونەرە ئێمە بتوانین خزمەتێک بە کەلەپوور و کولتووری نەتەوەکەمان بکەین. لەوە زیاتر هیچی دیکەمان لە دەست نایەت، ئێوەش وەک باوک و فرزەن، وەک دایک و نیشتیمان لە هەڵە و پەڵە و کەموکوڕەکانمان ببوورن، بۆ خۆتان دەزانن باری گوزەرانی گەلەکەمان چۆنە، بە چ قۆناغێکا تێدەپەڕین، لە کوێوە دەستمان پێکردووە و لە ئێستادا لە کوێ وەستاوین. بەو ئومێدەی دەستمان بگاتە ترۆپکی ئازادی و هەموو خەونەکان بێتە دی بە پشتیوانی خودای گەورە و هاوکاری ئەو گەلە مەزنەی کە لە هەموو قۆناغەکانا وەک سەربازی ون پشکی شێران بەردەکەوێ لە چەوسانەوە و لە نەهامەتی و لە کەم و کوڕی. کاک پەیوەند گیان. گیانەکەم. ئێرە ئەم stage ە، ئەم باڵەخانە و کاروان سەرایە چیت بیرەخاتەوانێ؟ ئەمە یادگارێکی زۆر زۆر تایبەتە بۆ من بەڕاستی. چۆن؟ بزانین چۆن تایبەتە؟ لەبەر ئەوەی ئەم شوێنەی کە بینیت ئەمە نیوەی ماڵی ئێمە بووە. ئەم خانووە نیوەی ماڵی ئێوە بووە؟ بەڵێ نیوەشی ماڵی کاک فواد بووە. تەبعەن ئێمە کرێچی ماڵی کاک فواد بووین. دوو ماڵ بوو. ئەمە دیوارێکی بە قوڕ دروست کرابوو لە بەینا بوو. دیوارێک لە ناوەندی ناوەندی ئەم خانووە بەڵێ. ئێمە بەشی ئەو بەر بووین. ماڵی کاک فوادیش ئەم بەر بوو. ئێمە کرێچی ئەوان بووین. تەبعەن ئەم گەڕەکە ئەوەی من باسێکم ساڵی 74 وانەیە. ساڵی 74. چونکە پاداشتی برام لەم ماڵە لەدایک بووە. بۆیە لە یادمە ئەو ماڵی 74. 2 ساڵی ماوە بێتە 50 ساڵ. نیو سەدە. باشە ئێستا ئەگەڕێنەوە بۆ نیو سەدە. ئەم flashback ە زۆر جوانە لای بینەر بە تایبەتی. پەیوەند جاف لەم ماڵەیا ژیانی گوزەرانووە، لەم ماڵەیا گەورە بووە، پەروەردە بووە. ئەم گەڕەکە چی پێ ئەڵێن؟ ئەمە گەڕەکی قەزازەکانە. گەڕەکی قەزازەکان. لێرا بوەستە کاک پەیوەند، گەڕەکی قەزازەکان سلەیمانی. ئەی بۆچی جاف؟ حەزەکەین ڕوونی کەیتەوە. بەڵێ تەبعەن من کوڕی بارام بەگی ئەحمەو بەگی جافم بڵێن ئێمە لەسەری باوکمە لە بەگزادەکانی هەڵەبجەن. ئەو سەردەمە باوکم مدیری بەلەدیە بێ لە هەڵەبجە. تەبعەن کە من لە دایکە بم وەزیفەکەی نەقلی سلێمانیە بێ. من لێ لە دایک بووم بەڵام لە سلێمانیا گەورە بووم. لە گەڕەکی دەرگەزێن، سەرکارێز، ئەم قەزازانە لەگەڵ لای گۆزەکان. کۆتایی بەر دەرگەزێن سەرچیمەنیشی بەرەکەوێ. بەڵێ. گەڕەکی دەرگەزێن ماڵی باپیرم لەویا بووە، باوکی دایکم وەستا مەجید دەلاک. هەموو کاتی مناڵیم بەڕاستی لەم دوسێ شوێنە بووە هەر لەو زۆنە تێنەپەڕیوم هەر لە مناڵی تا ئەو کاتی چوومەتە هەندەران. ئێستا ئەڵێی تۆ بە گەورەیی بەم تەمەنەوە هاتووە بۆ ئەم کاروانسەرایە بۆ ئەم ماڵە؟ من هەمیشە کە یەمەوە بۆ ئێرەش ئەم کۆڵانانە هەمی بە پێ ئەکەم. یانی زۆر جار بە هاوین نا، هاوین تۆزێک گەرمە بە نێوڕان، بەڵام عادەتەن لە وەرزی پایز و ئیتر بەهار وەمانە زۆر حەزم لێ نێوڕان بە پێ بە هەمووی ئەگەڕێم شوێنی یادگاریەکانی مناڵیم تەبعەن ئەم گەڕەکە ماڵی مامۆستا عیزەت دراوسێمان بوو ماڵی. دواتر دێنە سەر ئەو وینانە چونکو لە ئێستا بەرنامەکەمان بۆ تەواوی کوردستانە بۆ هەموو شار و شارۆچکانی کوردستانە ڕەنگە شارەکانی دیکە ئاگایان لە ئەم ناوچەیە نەبێ کۆڵانەکان بەڵێ دیارە لە مەیانی ماستەکە کە دەرگەزیانە لەولاتر گەڕەکی هۆلێیە خوارتری چوارباخە ئەم لای خانەقاوە خوارتری سەرشەقامە ئێرە تێکەڵە گەڕەکی سەرچیمەن و سابونکەران و گۆیژۆ هەمووی هەمووی بەیەکدا بەڵام بەرحاڵ تۆ ئێستات پێخۆشە کە لێرە میوانی وەک هونەرمەندێک یا بگەڕێتەوە بۆ مناڵی کە لێرە پەروەردە بوو یاریت کردووە دیاریت هەیە لێرە یادگاریت هەیە لێرە کامیان خۆشە بۆ تۆ؟ ڕاستەکەی بۆ من هەر یادگاری مناڵێکەم لا خۆشە. هەموومان بۆ خەونەوە دەژین هەموومان. ئێستەش هەر بۆ ئەژیم. هەموومان ئاوڕ دەدەینەوە لە ڕابردوو کەسمان سەیری بەردەمی خۆمان ناکەین کەسمان خوازیار نین بزانین لە ئایندەیا چی دەبین و چی دەبینین. زۆر گۆڕانکاری گەورە کراوە یانی ئەو تام و چێژەی جارانی نەماوە. بەهەرحاڵ سوپاست دەکەین دووبارە بەخێربێی کاک پەیوەند گیان. مەمنونم سوپاست دەکەم. خاتوو بەیان. گیان. ئێستا ڕەنگە خەڵک بزانێ باوکت ناوی چییە؟ ئەم زەریفیە چییە و باوکی خۆت ناوی چییە؟ باوکم ناوی حاجی ڕەشی زەریفەیە. حاجی ڕەشی زەریفێ. زەریفە. ئەو لەقەبی هی ماڵی باوکمە. بەڵێ. نەنکم ناوی زەریفێ بووە. زەریفێ. بەڵێ ئینجا ئەو کاتە کە باوک زوو عەمری خوایە کرد ئیتر دایک مەسولیاتی مناڵەکەی گرتە سەر شانی خۆی. نەنکیشم نەنە زەریفم دوو کوڕی هەبووە حاجی ڕەشی زەریفێ و حاجی ساڵحی زەریفێ هەر بەو ناوە بانگیان کردووم. بەڵێ خۆشحاڵین کە سپاست دەکەین بۆ ڕوونکردنەوەکەت کاک پەیوەند گیان. گیانەکەم. لە کۆنیشەوە هەتا ئێستا دانیشتن و مەجلیس و شەوچەرە و شەوارە و ئەم شتانە هەبووە لە کوردەوارییا. ئەگەر جەنابت بتگێڕینەوانێ بۆ نیو سەدە لەمەوبەر کە جەنابت یا مێرمنداڵ بوویت یا تازە لەدایک بوویت دانیشتن کراوە گۆرانی وتراوە مەسەلەن دەڵێن ئەو سەدەیە کە ڕابردووە ئەو نیو سەدەیە ئێستایە لەم شوێنەی خۆتەوە چیمان پێشکەشەکەی بە ئێمە و بۆ بینەرە خۆشەویستانە کە پێیان خۆشە بەبێ مۆسیقا واتە هەر خۆت خودی خۆت شتێک بێنیتە بەر چاوی بینەر. من پارچە مەقامێک هەیە تازە کاک مازیار فایەق بۆی ناردووم. کاک مازیار؟ بەڵێ. بەڵێ. من دەستخۆشی لێکەم. ئەمە تەبعەن. دەستی خۆش بێ. ئەم هۆنراوەی نووسیوە سێ کۆپلێ بۆ خۆشەویستی بەینی سلێمانی و هەولێرە. ئەها کە شتێکی پیرۆز و جوانە ئافەرین. زۆر بەلامەوە جوان بوو من دەستخۆشی لێکەم. زۆر حەزی کرد بیکەم بە شتێ لەم ڕۆژانە یەمێ وتم بەڵێن تێمێ بەناومان نەبێ شتێکی بۆ کەم ئەمە لە تەبعەن لەسەر مەقامی حیجازە بەڵێ. مەقامی حیجاز توانەکەی چیە گەر هاوکاری بکەن؟ ئەتوانی لەسەر سۆڵ عەزفی کەیت و لەسەر فادێزیش هەر ئەبێ. حەزەکەی با فادێز بێ. فادێز سۆڵ. فادێزەکە باشترە. باشترە. سەرەتامانە جارێ گەرم نەبووین زۆر. باش. وەک دوو دەستی ئەمان جەستە وەک دوو چاوی هەمان ڕوخسار وەک دوو تابلۆی یەک چوارچێوەی هەڵوەسراوی هەمان دیوار. یەک خاکین و یەک زمانین دوو شاری یەک کوردستانین. ئێمە بەبێ یەکتر نابین. هەموو هەر پێکەوە جوانی. گەرەزایەکە بێ بەسەر جەستەی خاکی ئەو لێرەوە ئێمەی خەڵکی سلەیمانی دڵمان ژانەکا لێرە ئێمەی خەڵکی سلەیمانی دڵمان ژانەکا لێرە. دەست و دەمت خۆش بێ زۆر سپاس ئەگەر کەرم کەیت ئەگەر کەرم کەیت بخوێنمەوانێ خۆش بێ ناوی چییە نووسەری ئەم؟ کاکە مازیار فایەق. مازیار فایەق شتێکی زۆر جوانی نووسیوە هیوای بەردەوامی بۆ خوازین ئەو بەڕێزە وەک دوو دەستی هەمان جەستە وەک دوو چاوی هەمان ڕوخسار وەک دوو دەستی هەمان جەستە وەک دوو چاوی هەمان ڕوخسار. وەک دوو تابلۆی یەک چوارچێوەی هەڵواسراوی هەمان دیوار. یەک خاکین و یەک زمانین، دوو شاری یەک کوردستانین. ئێمە بەبێ یەکتر نابین، هەموو هەر پێکەوە جوانین. گەر ئازارێک هەبێ بەسەر جەستەی خاکی هەولێرەوە، ئێمەی خەڵکی سلێمانی دڵمان ژان دەکا لێرەوە. دووبارە سپاس بۆ تۆ. سپاس بۆ ئێوەش سەرچاوەکان. هیوای بەردەوامیش بۆ کاکە مازیار فایەق دەخوازین، هیوادارین نموونەی زیاد بێ ئەو جۆرە شعرانە کە دەبنە چقڵی چاوی دوژمنان و نەیارانی کوردستان. خاتوو بەیان زەریفی هاتینەوە خزمەتتان جارێکی تر. خێر بیتەوە. خاتوو بەیان بەڕێزتان سەرەتا لەگەڵ جیهانی منداڵانە دەستان پێکرد. دواتر خۆت لە منداڵان دزیەوە. مێر مناڵانیشت بەجێهێشت هاتیتە نێوەندی هونەرەوانێ بۆ هەموو عومرەکان بۆ هەموو تەمەنەکان بۆ هەموو چین و توێژەکان لە ئێستادا خۆت بەراورد کە بە ڕابردوو لەگەڵ ئێستا لە ئێستادا خۆشحاڵی یا شانازی زیاتر بە هونەری پێشینەی خۆتەوە دەکەیت؟ کاکە میدیا گیان من شانازی بە کارەکانی خۆمە بکەم. چ لە کاری مناڵان بێت چ لە کاری هونەری بێت چونکە کاری مناڵانیش هەر هونەری تایە بەس من زۆر زۆر هین ئەو زەمەنەم زۆر زۆر بەلاوە خۆشتر بوو کە لەگەڵ مناڵا کارمە کرد چونکە مناڵ دنیایەکی زۆر زۆر پاکە. بەڵێ لەگەڵ پەپولە کارم دەکرد. بەڵێ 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 لەگەڵ ئەو پەپولانە کارمە کرد ئێستاش خواخوامە ئیشیان بۆ بکەم یانی هەر لە هەوڵام ئیشیان بۆ بکەم. گوڵ ناسکترە یا پەپولە؟ هەردووکی یەک لە یەک ناسکترە. نا ئێستای لالەزار و گوڵستان ئەوسای پەپولە ئاسای مناڵان. لە هەردوو حاڵەتەکە خۆشحاڵیت؟ زۆریش. بەڵێ. یەکێ لەو بەرهەمانەی کە بەیان زەریفی شانازی پێوەکات هەست دەکات جێ پەنجەی دیارە لە بواری هونەری کوردیا کامەیە گەر بیرت بێت؟ وەڵاهی من هەموو کارەکانم خۆشەوێ هەموو کارەکانیشم بینەر ئەکات یانی قیاسی ئەکات کە چۆنە و لە هیچ کارێکی هونەرییا دوودڵ نەبوویت؟ نا. لە هیچ کارێکا؟ هەندێک جار دوودڵی گەورەییە. وایە بەس لە فیلما دوودڵم. لە فیلما دوودڵی. بەڵێ بەڵێ. بزانین مەولانا خالی ببورن مەولانای ڕۆمی دەڵێ من لە پەرستشا هەمیشە دوودڵم. من لە پەرستشا واتە لە عیبادەتا هەمیشە دوودڵم. ئەزانی بۆ؟ لەبەرئەوەی تەنها دڵێک کەمە بۆ خودا پەرستی، هەندێ جار دوو دڵی گەورەییە. سپاست دەکەین. سپاس بۆ تۆش. کاک پەیوەند گیان. گیانەکەم. پێمان خۆشە پێم وایە بینەرانیش چاوەڕێن گوێیان لە دەنگە زوڵاڵەکەی جەنابت بێت بەرهەمێکتان پێشکەش بکەی. ئەم بەرهەمە کە ئەیڵێی ئێستا چییە؟ فۆلکلۆرە، خاوەنی هەیە، نییەتی؟ ئەمشەو ئەو زیاتر گۆرانیانەی کە هەڵمبژاردووە هەمووی فۆلکلۆرن. هەمووی فۆلکلۆرە. خەرمان بەرەکەت. خەرمان بەرەکەت لەبەرئەوەی بەڕاستی. لە گۆرانی فۆلکلۆری کوردی شتی زۆر ناوازە و جوانی تیایە. وایە بە تاکید. پێویستی بە نوێکردنەوەیە، پێویستی بۆیە بۆ ئەم جیلە تازانەی کە پێگەن بزانن کە ئێمە زۆر سپاس بۆ تۆ بۆ هەڵوێستە کولتوری جوانەت. کوردی و هونەری کوردی چەند لە ئاستێکی بەرزا بووە بەڕاستی. پێشینان چیان بۆ جێهێشتوین. چیان بۆ بەجێهێشتین، ئێمە سوپاسی پێشینان ئەکەین کە توانیان ئەو هەموو گۆرانیە جوانانەمان بۆ. ناوی چیە بەرهەمەکەی ئێستامان؟ ئەمە گۆرانیەکی ناوچەی سنەیە بە ناوی باران، ئەمە کاتی خۆشی. ناوچەی سنە بەڵێ. بەڵێ. کوردستانی ڕۆژهەڵات. کوردستان بەڵێ. کاتی سەنەندەج. خۆم بە دەنگی کاکە فەیزی نەژاد گوێم لێ بووە، لێرەوە سڵاو و خۆشەویستیم هەیە بۆی. ئێمەش هەروەها. ئومێدەوارم جێی ڕەزامەندی هەموو خۆشەویستان بێت و هەموو بینەران بێ. سپاس بۆ جەنابیشت. سپاس بۆ ئێوەش. خۆشەویستان لەگەڵ بەرهەمێکی دیکەی کاک پەیوەند جاف بەو ئومێدەی جێگای ڕەزامەندی هەموو لایەک بێ و هەرواش دەبێ ان شاء اللە. با فەرموێ. سپاس. سپاس. ئەوە دووبارە قوربانە دڵم قوربانی قوربانە فارەی ئەشکی چاوانم وەکو بارانی نیسانە نەبوو دکتۆرێ زانا و تێبگا دەردم چ دەردێکە. تەواو بێزارم ئەمڕۆکە لە دەست دەرمانی کوێرانە. ئەگەر تۆ نۆرەی ماچێکی لەوی خۆت بە من بەخشی. مەئابی چۆڵەکەم بیلا ئەچم بۆ کونجی مەیخانە گەلێ ڕەنجم لە ڕێگەی خۆشەویستیدا بە فیڕۆ چوو لە دەری ئاگری دووری. کڕوزام چەشنی پەروانە ئەی ئەمانە فەسڵێ بەهارە دەشت و کێو ڕەنگی فەسڵێ بەهارە دەشت و کێو ڕەنگی دڵی عالەم شاد ئەزیزەکەم دڵی خۆم غەمگین دڵی عالەم شاد ئەزیزەکەم دڵی خۆم غەمگین باران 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 نم نم تەرمی. دەکەم نەک لە دڵداری. تۆ بە لە گشت کەس ئەزیزەکەم نەک لە دڵداری. باران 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 نێم نێم تەرمی کە ئەو کچە لەو ماڵە ئەزیزەکەم لە دین تەرمی کە ئەو کچە لەو ماڵە ئەزیزەکەم لە دین تەرمی کە. گەر بوون بەدکاری بینی دڵانە، گەر بوون بەدکاری بینی دڵانە، گەر بوون خەزانی ئەزیزەکەم باخچەی گوڵانە، گەردوون خەزانی ئەزیزەکەم باخچەی گوڵانە. باران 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 نێم نێم تەرمی کەن ئەو کچە لەو ماڵە ئەزیزەکەم لامی تەرمی کەن ئەو کچە لەو ماڵە ئەزیزەکەم لادی دەرمی کەن. دووبارە دەمت خۆش بێت. زۆر سپاس ئێمەت کاکە. گێڕایەوە بۆ تەئفی لاوی، بۆ ئەو سەردەمانەی بەڕاستی گەڕاینەوە بۆ ڕابردوو. خۆشەویستە. لە سەربان دەخەوتین، چیخ دانرابوو، لە بەینی چیخ، بەڵێ. چیخ بەینی ماڵەکان وەکوو ئێستا پێڵێن ستارە. بەڵێ وایە. چیخ لە حەسیر و این چێ دروست چێ کراوە، ئەکرا. بەڵێ. هەر ماڵە میوەیەکی دانابوو، بۆنی دەها و سەربان و سەربان. زۆر خۆش بوو. زۆرینەی ماڵان شەربەی ئاویان دانابوو، جامێکی فافۆن لەسەر لەسەر شەربەکە. شەربەکە بوو، بەڵێ. تریفەی مانگەشەوەکە لی دەدا. ئەو ژیانە خۆشە، ئەو یادگارە جوانە لەو گۆرانیانە هەمووی دێتەوە بەرچاومان. بەڵێ ئازیزان، حەزرەتی نالی دەفەرمێ کە خاکی خاکی دامەن بە وەگەرنا تۆزی بەربادی، کە خاکی خاکی دامەن بە وەگەرنا تۆزی بەربادی، کە ئاوی ئاوی گەوهەر بە وەگەرنا بڵقی سەر ئاوی. دیسان دەفەرموێ، دەروونم پڕ کەباب و دەردە بێ تۆ، دڵم گەرمە و هەناسەم سەردە بێ تۆ. بەو ئومێدەی کەس هەناسە سارد نەبێ. خاتوو بەیان. گیان. جاران هەندێ شت هەبوو دەگوترا دراوسێتی. بەڵێ. دراوسێتی. بەڵێ. پیرۆزی دراوسێتی لە سەروو هەموو پیرۆزەکانی دیکەوە بوو. بە تەئکید وابوو؟ وایە. بەڵێ، بەڵێ، دراوسێتی. بەڵێ. ئا. لە کەسایەتی و لە خزمایەتی و لە زۆر لەو شتانە نزیکتر و لە پێشتر و پیرۆزتر بوو. بەڵێ. لە ئێستایا جەنابت چ دراوسێکت کە چ دراوسێکت هەبوو کە زۆر بیری بکەیت و نەیبینیت و نایبینیت ئەلێرەوە دوعا و سڵاوی بۆ بنێریت لێرەوە چی ئەخوازی بۆ ئەو دراوسێیەت کە زۆر شیرینە لات نایبینی؟ ڕاستەکەی دەستەکانە خۆش بێت هەڵبەت دراوسێ زۆر زۆر مەزنن ئێستاش کە دوور کەوتوینێتەوە لە یەکتری بەڵام هەر ئاگامان لە یەکتریە زۆر لەو دراوسێیانەمان زۆر چاکە ئەمە بەهۆی تەکنۆلۆژیا و تەلەفۆن بەڵێ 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 بەهۆی تەکنۆلۆژیا ڕێکەوت بووە دراوسێکت هەبێ و دەستت نەکەوێتەوە نە ژمارەی نە خۆی نە بیبینیتەوە نە بەڵێ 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 هەیە بەڵێ دەتوانی ناویان بێنیت و سڵاویان بۆ بنێریت و بڵێی بیرتان ئەکەم خۆشم دەوێن. من هاوڕێکانم. یەکیکیان ئەبینم یانی بڵێن لە لە فەیسبووک بەس زۆر بە کەمی من ئەو هاوڕێیانەم ئەڵوەنە مەسەلەن زمڕودە ڕووبارە ئەمانە ڕووبار ئەڵوەن بەڵێ ئەمانە تۆ سەیرەکەی هەرسیان یەک شتن. بەڵێ خوشکن. هەرس یەک شت بەڵێ ڕاستە کەوابوو من ڕاستم کرد سەیکە بەڵێ ئەڵوەن ڕووباری ئەڵوەن. بەڵێ بەڵێ ئەویکە زمڕود. زمڕود زمڕود خۆتان دەزان لە ناو دەریا و ڕووبار و ئەویکان؟ ڕووبار. ڕووبار ڕووبار ئەڵوەن ڕووباری ئەڵوەن پڕ لە زێڕ و زمروت وایە؟ بەڵێ جوانە. ناوێکی جوانیشە سپاس بۆ تۆش. جوانە نەخشان بژی سپاس بۆ تۆش. کاک زۆر بیریان ئەکەم بەڵێ. ئێمە چاویان ماچەکەین بەو ئومێدەین کە ئەو سێ خوشکە بەڕێزە گوێیان لەم پەیام و داخوازەی خاتوو بەیان بێت بە زووترین کات پەیوەندی پێوە بکەن تاسە و سەبووری دووری پێ بشکێت یەکتری ببیننەوانێ یەکتری ئامێزگرن ئینشەڵڵا کاک پەیوەند جان. گیانەکەم. لەسەر کەلەپوور و کەلتوور زۆر دواین تا ڕادەیەک بەڵام تێرخواردن نییە وەک ئەڵێ وەک برنجی کوردی وایە. بەڵێ. زۆر خواردنی هەیە بێزاربوونی نییە. نییە نەخێر. وانییە؟ ناخێر. جەنابت هاوسەرگیریت کردووە، بەشداری پرۆسەکەت کردووە و خەزوریشت هەبووە بە ڕەحمەت بێت، کە کەسێکی لوتکە بووە لە بوارەکەدا بە تایبەتی لە بواری ئەدەب و وێژەدا، ئەو زاتە گەورەیەش ناوی کاک شێرکۆ بێکەسە. یادی بەخێر و ئەم شەوی زۆر خۆش بێ و هەمیشە و دایم هەر لە لوتکە و لە بیرەوەری ئێمە بمێنێتەوانێ. جەنابت. وەکو باوکی خێزانەکە سەیرت کردووە یا وەک هاوڕێ یا وەک یا وەک ئەدیبێک چۆن تۆ مامەڵەت کردووە لەگەڵیا؟ خۆی تەبعەن هەمووی پەیوەندی بە یەکتریەوە هەیە بەڵام زیاتر وەکو هاوڕێ بووین بەیەکەوە. وەک هاوڕێ بوون بەڵێ بە حوکمی ئەوەی کە بوارەکەمان لێکەوە نزیک بوو ئەو بە شیعر و من بە گۆرانی زۆر جار کە بانگێشت ئەکراین بۆ شوێنێ ئەبوایە هەردووکمان حوزورمان بوایە لەوێ. بەرکەوتنتان هەبووە. زۆر بوو یانی ئەتوانم بڵێم وەکو خێزانەکە لە هەمان زیاتر نزیک بوون لێکەوە. منیش هەندێ جار بەرکەوتنم هەبووە لەگەڵیا ئەو شعرەکەی خوێنێتەوە جا گەر بۆ شەهیدێک بووبێ بۆ بۆنەیەک بووێ منیش بە دوایدا یا مەقام یا پێی دەڵێن لاوانەوە یانی زۆر جار لە هۆڵەکانە بەرکەوتنمان هەبوو بە یەکەوانێ لەگەڵ کاک شەرکۆیا بە ڕەحمەت بێت. بەرحاڵ ئەو هەڵۆیەک بوو لە لوتکەیا لەنگەری گرتبوو، لە لوتکەیا لەنگەری گرتبوو. هاوڕێتیتان چۆن بوو کە بەریەکە کەوتن؟ تەسەوری تۆ چۆن بوو؟ یانی ئەو شاعیرە گەورەیە دانیشتووە لەگەڵت. ئەزانی من هەندێ جار مەسەلەن ئەو بەشەیم نەئەبینی. ئەو بەشەی نزیکە بی تۆ ئیتر ئەچێتە قاڵبێکی ترەوە. بەڵام وەکو تەبیعەتی زۆر کەس تەسەورەکەم دوور بە دوور نەیزانیا تەبیعەتی چۆنە. کاک شێرکۆ تەبیعەتێکی زۆر خۆشی هەبوو، زۆر قسەی خۆشی ئەکرد. دڵێکی زۆر گەنج و جوانی هەبوو. من هەرچی شتێ هەنگاو بۆ بنایە پرسیارم لێ کرد. پێی خۆش بۆوە. وەکوو لێپرسینەوە هەموو بە نیازم شتێکی وا بکەم. بزانم ڕای جەنابت چییە. هەرچیشی پێ وتم بەڕاستی زەرەرم تیا نەکردووە، بە پێچەوانە زۆر زۆر ئیسفادەم لێ کردووە. هەمیشە وەکوو قوتابخانەیەک بینیومە بۆ من ڕێنمایەکانی لەسەری ڕۆشتووم. مەسەلەن وەکوو کەسایەتی تەنها یەک ڕەخنەی هەبوو لە من دایمە ئەیوت. چەند یەک دوو چاوپێکەوتندا باسم کردووە. حەزی لەوە نەبوو کە باسی کەسە نزیکەکانی خۆی بکا نزیک لێ یانی گەر توانایەکی باشیش هەبوایە قەت نەیەوت بەس بە خۆتی ئەو لە ئیعلامەمانە باسی ئەها من ئەو ئەو شتەت لێ وەرەگرمەوانێ لێرەوە پشتڕاستی ئەکەمەوە بەڕاستی ئەو نوقتەیە زۆر حەساسە من تەسەوڕم ناکرد شتی وا بڵێیت خۆم گوێم لێ بووە لە دانیشتنی تایبەتیە دانیشتن داخراو و تایبەتی کە باسی باس لە گۆرانی کراوە بەڕاستی ڕاست دەکەیت ناوی تۆی نەهێناوە کە تۆ زۆر نزیک بوویەوەی تۆ ئەم ئەولادی بووی تەم زاوای بووی ئەولاد وای بەڵام ئەوەی وەکو مێژوو کە دەبێ باس کرێت و ئاماژەی پێ بکرێت بیرم ماوە باسی کانی کردووە بەڵێ هونەرمەندی گۆرانیبێژ خاتوو کانی باسی بوو بەڵام بەڕاستی ئەم قسەیەم ئێستا لێ وەرگرت ئەویش لە ڕووی تەوازوعەوە بۆ دیار بوو حەزی نەکردووە بۆی پێ نەڵێن کەس بە دوای خۆی ناڵێت ترش. بەڵێ وت یەک شتێ لای خۆت هەر بۆی بیزانی تۆ دەنگێکی هەیە پێڵێن دەنگی بەهەشتی بەڵێ ئەمە لای خۆ بمێنێتەوە من باس ناکەم لەوانە بەڵام یەک ڕەخنەی لە منە بۆی تۆ بە پێی ئەوەی کە ئەو توانایەت هەیە توانا باشە تۆزێ تەمەڵی لە ئیشەکان ئەبێ زیاتر هەوڵ بەیت زیاتر ئیش بکەی چونکە تا پێتە و توانات هەیە و تەمەنەکە موساعیدە ئەتوانی شتی جوانتر بکەی دوایی ناگەڕێتەوە. ئەو لە دنیابینی و گۆشەنیگای خۆیەوە قسەی کردووە، لە دنیابینی خۆیەوە خۆی تەمەڵ نەبوو لە نووسینی شعرا هەتا لە سەرەمەرگیشا. هەر هەر بەردەوام بووە. لە سەرەمەرگیشا بەردەوام بوو. بەڵێ. لە سەرەمەرگیشا بەردەوام بوو، بۆیە حەزی دەکرد چادۆرەکەی وەکو خۆی بیرکاتەوە، وەکو خۆشی کاردانەوەی هەبێت و ئازا بێت. جا من تۆزێ حەزم لە خەوی بەیانیانە. ڕاست. بەرحاڵ ئێمە. ڕۆژێکیان وتی تۆ خەو دەست لە تۆ هەڵگرێت تۆ دەستی دەگرێت دەست لە تۆ هەڵناگرێت. زۆر جوانی وتووە. یادی بەخێر کاک یادی بەخێر بێ. یادی بەخێر. ئەی هیچی ئەوت ئامادە کردووە پێشکەشی کەی؟ من ڕاستی لەم یەک دوو ڕۆژە یادی مامۆستا شێرکۆ بوو من لەوێ لە بەرنامەکە پێشکەشم کرد و مادەم دانابوو بەڵام من حەزەکەم پلانیشم داناوە ئینشەڵا گەر عەمر باقی بوو بۆ ساڵی داهاتوو یەکێک لە هۆنراوە جوانەکانی ئەکەم بە پارچەی مەقامی جوان لە داهاتووە ئیشی لەسەر ئەکەم بەس هێشتا دەست نیشانم نەکردووە ڕاستی. بە ئومێدی خوا ئیشەڵا لە ئێستاوە هیوای سەرکەوتنت بۆ ئەخوازین. خۆشەویستی منی کاکە میدیا گیان کاک سوپاست دەکەم. پەیوەند گیان بابەتی سێیەمت چی ئامادە کردووە بۆمان؟ گۆرانیەکی شادە ئەمیش هەر گۆرانیەکی ئای کە پێمان فۆلکلۆرە خۆشە تەبعەن بۆی ئەم گروپی گۆرانیە ئەستێرەکانیش بێتاقەت بەڵێ نەبن دانیشن بەڵێ. ئەم گۆرانیە ڕۆحی شاد بێ من زیاتر ئەوی سەرنجی ڕاکێشام لە زاری کاکە ئیسماعیلی سابوریەوە گوێم لێ بووە. ڕۆحی شاد. ڕۆحی شاد بێ کە زۆر نزیک بووین بەیەکەوە ئەم گۆرانیە لە دوای ئەو من ئاشقی بووم بەڕاستی ئیستا هیوادارم جێ دای بۆ ڕەزامەندیتان ئومێدی بێ. ئیشەڵا جێگەی ڕەزامەندی بوو لایەک خۆشەویستم. دەبێ. خۆشەویستان فەرموون ئەوەش بەرهەمێکی دیکەی کاک پەیوەند جاف بە بەشداری گروپی هەڵپەڕکێ ئەستێرەکان. فەرموو. فەرموو. ئای شل شل بارم هەر تۆی باوانم باوانی یاد قبلەی چاوانم شل شل بارم هەر تۆی باوانم باوانی یاد قبلەی چاوانم شل شل و مل هەستە بەیانە هەتا پێک داگەین ئاخر زەمانە ئاخر زەمانە. ئەو ڕێگە ماڵە مەسەری ئێمە هەمیم خۆشە بە بۆنەی تۆ ئەو ڕێگە ماڵە مەسەری ئێمە هەمیم خۆشە بە بۆنەی تۆ لاکەرە لاوە بینم جەبینە لەخوانە شێوە شێوەی شیرینە لاکەرە لاوە بینم جەبینە لەخوانە شێوە شێوەی شیرینە ئەو شل شل بارم هەر تۆی باوانم باوانی یاد قبلەی چاوانم شل شل بارم هەر تۆی باوانم باوانی یاد قبلەی چاوانم شتە شل و مل هەستە بەیانم هەتا پێک داگەین ئاخر زەمانە ئاخر زەمانە. قەدرم چونکێ غەریبم کەس ناگرێ قەدرم شل شل بەڕێم تۆی باوانم باوانی یادت قبلەی چاوانم شل شل بەڕێم تۆی باوانم باوانی یادت قبلەی چاوانم شل شل و مل دەستە بەیانم هەتا پێکداگەین ئاخر زەمانە ئاخر زەمانە. ئەو چاوە جوانە خوا بە تۆی داوە، ئەو چاوە جوانە خوا بە تۆی داوە، مەینەتی دونیا هەر بۆ من ماوە، مەینەتی دونیا هەر بۆ من ماوە. شل شل بەڕێم تۆی باوانم باوانی یادم لەی چاوانم، شل شل بەڕێم هەر تۆی باوانم باوانی یادم لەی چاوانم، شل شل و هەستە بەیانە هەتا پێکداگەین ئاخر زەمانە ئاخر زەمانە. ئەو قورئانەی بتگرێ هێنا لێکی کردەوە، ئەو قورئانەی بتگرێ و هێنا لێکی کردەوە، سێجار دەست پیادادا بۆ مزگەوت بردەوە، سێجار دەست پیادادا بۆ مزگەوت بردەوە. ئای دەی دەی جا دەی دەی هەر تۆ مەوێ، چارۆکە سوور تۆ مەوێ، کۆڵانە سوور تۆ مەوێ، من ئەو یارم خۆش دەوێ دێری دڵەوە بەوێ، من ئەو یارم خۆش دەوێ و دێری دڵەوە بەوێ. هاتە خوارێ لە گردی بڕوانەدانی وردی، هاتە خوارێ لە گردی بڕوانەدانی وردی، دایکی با قوربانی بێ لەی جوانە دلی کوردی، دایکی با قوربانی بێ لەی جوانە دلی کوردی. و ئای دەی دەی جا دەی دەی هەر تۆ مەوێ، چارەکە سوور تۆ مەوێ، کۆڵوانە سوور تۆ مەوێ، من ئەو یارم خۆش دەوێ و فێری دڵەوە بەوێ، من ئەو یارم خۆش دەوێ فێری دڵەوە بەوێ. دەست و دەمە خۆش. زۆر سپاس. گۆرانییەکی زۆر جوان بوو. سپاس دەکەم. سەرکەوتوو بی هەمیشە دایم. سپاس دەکەم. گەڕاینەوە بۆ جاران. گۆرانی تەمەن فۆلکلۆر دەگێڕێتەوە بۆ یادگاریەکانت، بۆ ڕۆژانی ئەو ڕۆژانەی کە تێپەڕون کە ناگەڕێنەوە، ئەو ڕۆژگارەی کە نایەتە جارێکی دیکە. بێگومان وایە. زۆر کەس ئەم گۆرانی خوێندەوە. جەنابت زیاتر بە ستایلەکەی کاک ئیسماعیلی سابوری بە ڕەحمەت بێت بەو ستایلە وتت. کاک ئیسماعیل پێویست ناکەم باسی کەم کە هونەرمەندێکی زۆر بەتوانا بووە، گۆرانی زۆر جوانی هەیە بەڕاستی. من لێرەوە سەرەخۆشیم هەیە دووبارە بۆ هەموو خانەوادەکەی و. ئومێدەوارم ئەمشەو لە هەموو شتێکی یاخوا یادی خۆشتر بێ. بەخێر بێت یادی هەمیشە بەخێر دایمی بێ. زیندووە لە ناومانە. من هەموو گۆرانیەکانیم لەلایە هەر وەکو یادگاری وتی ئەتوانی کام گۆرانی بە دڵی هەڵیبژێری لە ژیانتا بیڵێی. خان باجێکی زۆر جوانیشی شتی زۆر جوانی هەیە. کاک ئیسماعیل پیاوێکی زۆر بەتوانا بوو من زۆر شتی لێوە فێرە بووم یانی حەزی کرد هاوکارم بێ دایمە شتەکانی بۆ ڕوون پەپوولەیەکی زۆر ناسکیش بوو. بەڕاستی وا بوو. یانی کەڵی هونەرمەند هەموو خاسێتەکانی تیا بوو لە کەسایەتێکەیە. ڕاستە. بەڵام بەداخەوە کە بە پێی پێویست ئیهتیمامی پێ نەیرا بەو شێوەی کە هەیە. ئەمە هەر هەموو جارێک هەر ئێڵێن و ئەمە وەکو کاسێتێکی نی لاتووە. هەر ئەلێن و هەر ئەڕوا. بۆ بە بەیتی بلە زوو زوو دووبارەی دووبارەی کەینەوە و ئومێدەوارین کە وا نەبووت و کەچی هەر وایە. ڕاستە. بەداخەوە. دەست و دەمت خۆش بێت. زۆر سپاست دەکەم. یادی کاک ئیسماعیلی سابوریش بەخێر. ڕۆحی شاد بێ هەمیشە و دایم ئینشاءاللە. تەمەنی جەنابیشتان درێژ بێ قوربانم کاکە میدیا گیان سپاس. گیان. تەقریبەن چەندێکە لەم بەرنامەیە دانیشتوویت؟ دەگاتە سەعاتێک؟ تقریبا کەمتر ماوێتی بەڵێ. سەیری من کە سەیری من کە گروپی موزیسیان گروپی مۆسیقا چەند کەسن؟ چوار کەسن. چوار کەسن. ئامێرەکان چی و چین؟ باڵەبان باڵەبان پێ باڵەبان کەمانچە کەمان سایزەر سایزەر ئەوی تر چی بوو؟ ئەوی تر چی بوو؟ ئەی تر چی واز لێ کە بێنە جا سەیران کە بزانێ کە چی بوو سەیران کە ئاوڕ مێرەوە ئاوڕ مێرەوە سەیران کە ئاوڕ مێرەوە ساز بوو وانیە ئاوڕ مێرەوە سەیرێ کە ئاوڕ مێرەوە وانیە گروپی هەڵپەڕکێ چەند کەس بوون؟ هەشت کەسن. جلەکان چوار کچ و چوار کوڕن. چوار کچ. جلەکانیشیان پرتەقاڵیە. پرتەقاڵی چی کە کچەکان خەنەیە جلەکانیان. کوڕ ئا خەنەیە کوڕەکانیش شینە نیلیە. باشە باشە تەواو تەواو ئاوڕ بەرەوانێ ئاوڕ بەرەوانێ. ئەو ئامێرە سازە ئەو سازە تەبعەن شاعیرە کوردەکان ناویان هێناوە ساز سەنتور بە ئامێرێکی وەکو ئامێرێکی کوردی ناویان هێناوە جەنابتان وەکو خانم وەکو ڕەگەزی بەرامبەر حەزتان لە دەنگی چ ئامێرێکە؟ من خۆم هەر لە مناڵیەوە حەزم لە گیتارە. گیتار. دوایەوە پیانۆ. دوو ئامێری هەڵبژاردووە کە کلتورینن کە کلتورین بەڵێ لە دەرەوەی ئەوەیە. بەس ئێستا کە ئەوە نییە کە تۆ فامەکەی تۆ حەزم لە دەفە. دەف. دەف زۆر زۆر لە عالەمێکی ئینتیهازی و غەربیەوە بۆ دەف بۆ سۆفیگەری و بۆ سۆفیگەری و بۆ خانەقا بۆتە ئای تەواو هەر ئینسان هەر واش بیری دەکاتەوە قۆناغ بە قۆناغ ئەگەڕێتەوە بۆ ڕەسەنایەتی. دەست و دەمت خۆش بێت. تۆ چ ئاواتێکە لە ژیانە نەهاتووتە دی کە لێرە باسی کەی نزای بۆ بکەین ئینشەڵا بێتە دی؟ ئینشەڵا. وەڵاهی ئاواتم خۆی زۆرە بەڵام یەکێ لەوانە کە هیوایەکم هەیە کە ئیشەڵا تەمەن باقی بێت لە فیلمێکی سینەماییا بەشدار بم کە لە هەموو جیهان پیشان بیرێ. سینەمایەکی جیهانی. جیهانی بێت بەڵێ. محەلی نەبێ فیلمەکە. نا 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 ئەوە نا. ئینشاڵڵا ئینشاڵڵا. یانی ئەوە ئەوە سینەما مەنی لەگەڵ حەمە عەلی خان زۆر باسی ئەو بوارە ئەکەین لە دیمانەکانا. وەڵایی هەوڵ بەی بۆ نیمانە بۆ ئەبێ هەمان بێت. سینەمای جە تا ئێستا لە دایک نەبووە لە کوردستانە بۆ ئومێدی لە دایک بێ ئینشاڵڵا. تاق و تەرا هەوڵ هەیە تێکۆشان هەیە بەڵام ئینشاڵڵا بەڵکو جێ بگرێت ئینشاڵڵا گەلانیش لە ڕێی سینەما و هونەرەوە بمانناسن بە ئومێدی خوا ئینشاڵڵا. کاک پەیوەند گیان. گیانەکەم. هیلاکت دەکەین ئەمشەو. ئەڵێ میوان خۆشەویستی خانە خوێیە. بێگومان وایە ڕاستە. چاو ماچم کاک. قوربانت سپاست دەکەم. بەرهەمی کتمان کە پێشەشکە چیمان بۆ ئەڵێ ئەم جارە؟ ئەمە گۆرانییەکی هەورامییە. ئەم هەورامی. گۆرانییە بەڵێ. گۆرانەکەی خۆمە. ئا ئەم گۆرانییە برایان خان حەزم حەزی لێ لێیەتی. بوو. خۆشبەختانە ئەم گۆرانیە کە تۆمارم کرد بینەرێکی زۆر باشی هەبوو، سەدایەکی زۆر باشی هەبوو. ئەم گۆرانیانە تەبعەن ناوچەی هەورامان بەڕاستی پڕە لە گۆرانی جوان. چیە گۆرانیەکە چیە ئەمەی کە ناوی سەر ئێلە. سەر ئێل. ئێل. بەڵێ. سەرئێل. سەری خێڵ. بەڵێ سەرئێل بەڵێ. سەری خێڵ. جا ئەم گۆرانیە خۆی چی پێویستە ئەو گۆرانیانەی کە هەیە لەو ناوچەیە ئەتوانی بێنی بە شێوەیەکی زۆر سەردەمیانە کاری لەسەر بکەی بۆ ئەوەی کە هەموو کەسێ بتوانێ گوێ لێ گرێ. ئێستا بۆ نموونە گۆرانی کاتی خۆی ئامامی گورجیم وتووە ئەو کاتی خۆی لە مێد تیڤی وتم لە بەلجیکا ئەو سەردەمە ساڵی نەوەتەکان بوو ئەو گۆرانیە ئەمەنە عاشقی بوون کرمانجەکان کردویانە بە کرمانجی بادینەکان کردویانە بە بادینی یعنی یعنی ئیشی تیاکرێ بۆ هەموو ستایلەکان و بۆ هەموو لهجەکان. نزیک بوونەوەی شوێنەکانیشە لەگەڵ یەکتریا ناوچەکان لەگەڵ یەکتریا گۆرانی حەلەقەی وەسڵە توانم بڵێم هەمووی بەیەکە گەیەنێ. هەر وایە. وە گۆرانی پێشووتر کە تەواو کرد کە دووەم گۆرانیی کاک ئیسماعیلی سابووری کە زۆر بە ئیبرازانە ئیبرازی کردبوو وتبووی پێشتر. مامۆستا حەسەن گەرمیانیمان تیا بینی، حەسەن گەرمیانی لە گۆرانییەکەمەیا هەبوو. بەڵێ بەڵێ ئەویشی تیا ڕە بەڵێ ڕاستە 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 بەڵێ ئەویش فەرامۆش نەکەین نا بێگومان نا کاکە حەسەن پیاوێکی خۆشەویست و هونەرمەندێکی زۆر باش بەڕاستی. لێرەوە چاویان ماچ دەکەین ئەو هونەرمەندانەی کە جابەجا بیرمان دەچێ ناویان بێنین. داوای لێبوردن ئەکەین. ئێمە داوای لێبوردن دەکەین. خۆشەویستان بزانین خاتوو بەیان بۆ کەناڵی دیمەن چی هەیە چی ئەڵێ بۆ دیمەن تیڤی. دیمەن تیڤی چۆن دەبینی چیت هەیە بۆی؟ دەستخۆشیان لیەکەم ستافیکی زۆر زۆر کارامە و ئەزیزن و کەناڵەکەش خێزانیە و هەوڵەیات کە ڕەسەنایەتی ون نەکات و هەوڵەیات کە خۆشەویستی و برایەتی لەناو خەڵکا دروست کاتەوە جارێکی تر. و دەستخۆشیان لێکەم بە هیوام ئەوەی. لە چوارچێوەی ئاداب و. بەڵێ تەقالید و ڕەسەنایەتی و کولتووریا خۆی هێشتۆتەوانی و ئێوەی خزمەت بگەیەنێ. بەڵێ بەڵێ. سوپاس بۆ ئێوە. کاک پەیوەند جەنابت بۆ دیمەن تیڤی چیت هەیە؟ و ئەم کەناڵەی کە جەناب. وەکو بایان خان باسی کرد بەڕاستی من دەستخۆشیان لێکەم کە بەڕێوبەری کەناڵەکە خۆی دێ لەگەڵتا دانیشێ زۆر بە تەوازوعەوە و کاکە عەبدولغەفار زۆر ماندوو بێ دەستخۆشی لێکەم لە کارەکانا ئەوانی کە لە پشتی کامێرەوەن بۆیە حەزم کرد باسی پێ بکەم باس کەم لەسەری من دەستخۆشیان لێکەم هەوڵیان ناوە کە هونەری کوردی ڕەسەنایەتی کوردی پارێزن و ئەو شتە کولتوریانەی کە لە شوێنەکە کە دانیشتین تیا بۆ خۆی ئاماژە بۆ واکە. بێگومان دیارە هەست بە جیاوازیەکەی لەگەڵ کەناڵەکانی ترا. بێگومان من زۆر ڕازیم لێیان و هەر سەرکەوتوو بن ئومێدەوارم نمونەیان زیاد بێت و هەمیشە لە خزمەتی ئەو کەناڵەش هەمیشە و دایان درگایان لەسەر پشتە درگایان ئاوەڵایە بۆ هونەری ڕەسەنی کوردی بۆ بەرنامجە تەربەوی و تەوجیهەکان بۆ بەرنامەی کۆمەڵایەتی بۆ هەموو جۆرە بەرنامەکانی کە لێرە ئێستا کاتمان نیە ڕیزبەندی کەین کە بەردەوام بەرنامەی جۆراوجۆر پێشکەش دەکات هیوادارین تەمەنی ئەم کەناڵەش تەمەنی نوح بێ ئیشەڵڵا. ئەم بەرهەمە پێش دوێتەکەی خۆم خۆت ئەم بەرهەمە چیە کە ئێستا پێشکەشمان یەکرد؟ ئەمە گۆرانی هەورامیە سەر عێلەکەی سەر پێشکەشی ئێوەی خۆشەویستیەکەین و ئومێدەوارم بەڵێ خۆشەویستان کاکە پەیوەند جاف جارێکی تر دێتە خزمەتان بۆ پێشکەشکردنی ئەو بەرهەمە جوانەی کە هەڵیبژاردووە. زۆر سپاس. ئۆی سەریا لەرزمن سەریا لەرزمن لایەکەرەوە هێڵخانەی خەمانازی حالم بەرەوە هێڵخانەی خەماوە وا لەم بەرەوە وەرە وا لەم بەرەوە. گوێم لە دەنگێ بێ بەیادی جاران گوێم لە دەنگێ بێ عەزیز بەیادی جاران کوا ماڵە گەورەم پۆلی نازداران کوا ماڵە گەورە عەزیز پۆلی نازداران سەریان ئەرزم من سەریان ئەرزم من لایەکەرەوە هێڵخانەی خەمان عەزیز حالم بەرەوە هێڵخانەی خەمان والم بەرەوە وەرە والم بەرەوە. گوڵ و گۆیەتی و ئارەزووی تیری پەنجەی تۆیەتی ئارەزووی تیری ئازیزە پەنجەی تۆیەتی ئەرە سەر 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 یانە عەرزم لایەکەرەوە پێڵخانەی خەمانە عالەمەرەوە پێڵخانەی خەماوە والەمەرەوە وەرە والەمەرەوە. من وامەزانی کە دڵ پیرە بێ، من وامەزانی ئازیز کە دڵ پیرە بێ، ئەگەڕێتەوە لای من ژیرە بێ، ئەگەڕێتەوە ئازیز لای خۆم ژیرە بێ، سەریانە دەزمە سەریانە ئەرزمە لایەکەرەوە پێڵخانەی خەمانە ئازیزە هالەبەرەوە پێڵخانەی خەماوە والەبەرەوە وەرە والەبەرەوە. دەست و دەمم خۆش زۆر بێت. سپاس کاکە میدیا گیان. ممنون. بەرهەمێکی زۆر دەستەکانت جوان خۆش سپاست بێت. دەکەم. ممنونم. ئافەرین. ناوێرم زۆر قسە بکەم، بەڵام ئیشەڵا لە ئایندەیا کاک ئەرجومەند هەورامی لەم پرۆگرامە میوان دەبێت. بەڵێ. پرسیار لەو دەکەم ئەڵێم ئەو گۆرانیت گوێ لێ بوو؟ بزانین گوێ لێ بووە. کاک پەیوەند لەگەڵ هەورامانە تا چەندێک لە یەک نزیک بوون؟ بەڵێ. لە بەرهەمەکەتا. دەست و دەمت خۆش بێت. سپاست دەکەم. ئەشتوانی جەنابت لەسەر گۆرانیەکە قسە بکەیت؟ من کۆمەڵێ خزم هەیە لەو ناوچەیە ژین، جا ئەو گۆرانیانەی کە زۆر سەرنج ڕاکێشە یان بۆم ئەڵێن بە دەنگی خۆیان یا بۆم تەسجیلەکەن بۆم ئەنێرن. ئیتر من خۆم جوانکاری تیا ئەکەم. ئێستا دوو گۆرانی تریش بەر ڕێگەو لە داهاتوو ئینشەڵا کاری لەسەر ئەکەم. ئینشاڵڵا. گۆرانیەکی خاو ئەوێ بە چەپڵە. ئینشاڵڵا سەرکەوتوو ئەمانە بیت، هەمووی شتێکی هەیە لە جوانە. بەرنامەیە. دوو گۆرانی تریشمان هەیە کاک سیامەکی نەجەفی لە سنە و عەزیەتی کێشاوە. دەستکاری دەتوانی دەستکاری ستایلیش بکەیت. دەتوانی. بە دەست خۆتە. تۆ مویمە هەرچی کارێکەکەی بتوانین جوانکاری تیا بکەین. ڕاستە زۆر ڕاستە. لە فۆلکلۆرن وانە؟ هەمووی فۆلکلۆر هەمووی ئەو ناوچەیە فۆلکلۆر و بەڵام ئیتر میللەتەکەی ئەو میللەتەیە و ئیتر چۆن ئەیخەیتە سەر زاری خەڵک و سەر زاری ئەم جیلە تازەی کە چۆن ئەیگەیەنی بە دوا مەنزڵ بالضبط پێشەشی بینەرێکی تەواو دەست دەمە خۆش بێت. سپاست دەکەم سەرکەوتوو قوربانم کاکە میدیا گیان سپاست بۆ جەنابت. دوامین پرۆژە چییە وەکوو بزانیت لە ژیانتا؟ وەڵاهی بەهۆی ئەو دوایمین نابێ نە نە لە ئێستا بە دواوە مەبەستمان. لە دوای ئەو کارەساتی کە بەسەرم هات و عەمەلیات و نەشتەرگەری و ئەمانە ناوەندی زەنێ پێیان وتم بەڵێ. لەو کاتەیا بوو کە مەوعیدی دکتۆرم هەبوو کە بۆ نەشتەرگەریەکەم نەتوانی بەشداریان لەگەڵا بکەی. نەمتوانی بەشداری باشە. بکەم و بۆ دووەم جاریش هەر پێیان باشە با وتم و پرسیارێکی کاک عەبدولغەفار ئەو پێی وتم ئاها تەلەفۆنی با بۆ کردم. پرسیارێکی کتوپڕی لێ بکەم. بەڵێ گیان. بەندە بەندەی برات. بەڵێ. وەکو پێشکەشکار چ ئامۆژگاریەکت هەیە بۆ من چۆن ئەمبینی مەسەلەن؟ من وەکو پێشکەشکار ناوبینم. ئەی وەکو چی؟ وەکو هاوڕێیەک وەکو دراوسێیەک. دراوسێ دراوسێ ئەوەنە پیرۆزە لەسەر ئەو شتەکانەوە. ئەرەوەڵا. خۆزگەم بۆ زەمانە. خۆ بیرتە. خۆزگەم بۆ زەمانەی ئۆفیسەکەمان بەرامبەر ماڵتان بوو. ئۆفیسەکەتان بەرامبەر کۆڵانەکەمان بوو لە گەڕەکی مەڵکەنی. جادەی پیرەمێرد. ئەو جادەی پیرەمێرد یادگاری خۆمانە. کاک کەمالیش یادی بەخێر ئەولادی دایکتین ئێمەش. ئەو خوشک و برایانە کێ ماون لێرە چایان ماچەکەین یەک بەیەکیان ئینشەڵا باش هیوای تەمەنی درێژیان بۆ خوازین هیوای تەمەن ئینشەڵا. درێژیان بۆ خوازین ئەوەی دوورن سڵاویان لێکەم ئەوەی لە شارەکەشن ماچەکەین یەک چایان بە یەک. ماچەکەم و ئێوەش هیوای تەمەن خێزانێکی درێژیان بۆ خوازین خێزانێکی هونەرین نوعەمما بەڵێ یەعنی هەموومان نزیکن بەڵێ لە فەرهەنگ و هونەرەوانیە. بەڵێ. خاتوو ژیانیش دەرچووی پەیمانگا وەزانم بەڵێ پەیمانگا ئەو چ بەشێک بوو؟ شێوەکاری شێوەکار بوو. شێوەکاری. خێزانێکی من بەهرەوەرن الحمدللە. بەڵێ سوپاس دەکەم بژیت سپاس بۆ مەمنون جەنابیشتان. سوپاس دەکەم. دوا وتەت ئەگەر وتەیە ئەگەر ئامۆژگاریە ئەگەر گلەییە حەزەکەین بۆ بینەر هەرچیت هەیە لە خزمەتین. یەکەم شت دەستخۆشی لە پشتی کامێرا ستافی پشتی کامێرا زۆر ماندوو ئەبن چونکە ئەوە چوار سەعات شەش سەعات پێش ئەم بەرنامەیە لێرەن ئامادە ئامادەکاری خۆیان ئەکەن دەستخۆشیان لێ ئەکەم دەستخۆشی لە کاک غەفار ئەکەم دەستخاتی مۆسیقاوە هەر هیچەوە ڕۆحن زۆر بەینم هەیە لەگەڵیانە. تیپی ئەستێرەکانیش ماندوو نەبن ئەم گەنجە جوانانە ئێمە هیوامان بە ئێوەیە دەستخۆشیتان لیەکەم یاخوا تەندروستیتان زۆر باش ئەی هیچ ئامۆژگاریەکت بۆ کاک پەیوەند هەیە؟ کاکە پەیوەند گیان من زۆر دەمێ بوو نەمبینیبوو من زۆر خۆشەویستە زۆر زۆر یانی ئەم بەرنامەی وتم لەگەڵ کاک پەیوەند دانەبێ نەیکەم. چاوە ماچەکەم ئەزیزی هەر تەمەن درێژ بی ئیشەڵا. بە هیوام ئەو دەنگە و هەر نەڕزێ ئەو دەنگەت هەر بمێنێ. مەمنونم مەمنونم خۆشەویست. تۆش کاکە میدیا گیان تۆش هەر دەنگ میدیاش ئەزمونێکی دوور و درێژی هەیە. سپاس بۆ جەنابیشتان. دەستخۆشیتان لێکەم و بەرنامەیەکی پێشکەوتوو و دەستخۆشیتان لێکەم. ئێمە بە ئێوە جوانین چەپڵە بە دەستێ لێ نایرێت. بێگومان. شەکان دەستە جەمعین. بەڵێ. هەموو هاوکاریەکین ئیشەڵا. کاک پەیوەند گیان. گیانی من. جەنابت بۆت هەیە ئەتوانین دواولت دواوتە گلەیی بێت گازندە بێت پێشبینی بێت ئامۆژگاری بێ هەرچیەک تۆ لە دڵتایە هەر شتێک لە دڵتایە من بۆت ئەوەی هەیە کە لە جەنابت. دڵمایە هینە ئەبینم سلێمانی زۆر مەغدورە. بەڵێ. جیاوازیەکانە بینم چکە من سەفەرەکەم بۆ دەرەوە یەمەوە. ڕاست دەکەیت. کە یەمەوە شتێکە مەترێ نەچۆتە پێشەوە بەڕاستی. لە شوێنی خۆی وەستاوە لە شوێنی خۆی هەر ڕاوە حەکات لە بازنەیەکی داخراوە. ئومێدەوارم هەریەکە و دڵی بەم شارە بسووتێ و خزمەتێکی بکا بەڕاستی یانی خۆمە زۆرمان وتۆتەوە بۆ بە. بەڵێ بەو ئومێدەی دەنگمان بگاتە لایەنی پەیوەنددار ئیشەڵا. ئاوڕێ لەم شارە بن لە شارەکەی شێخ مەحموود، شارەکەی سالم و نالی، ئەو شارەی کە ئەو شارەی کە خۆتی بنچینەی تیا ئەژی. مێژوو و ئەدەب و کولتوور و فەرەنگی کوردەوارییە. بێگومان بێگومان ئەوەی من هەر ئەوەی داواکاریەکەم بێینەوە پیاو خۆشبەختانە لێرە بێ و بەبێ دڵەڕاوکێ و بە ئاسوودەیی و. بەڵێ وە زایدەن شاری کەرکوکیش زۆر مەغدورە با ئەومان بیر نەچێت کەرکوکی. بێگومان بەڵێ ئەوێ تا حەدێک بڵێین تۆزێک چونکە عەرەبی تیایە تورکمانی تیایە ئەقەلیاتی زۆر تیایە لەوێ هەر یەکە و بەلای خۆیان ڕاکێشە زۆر خزمەت ناکرێ بەڵام شوێنێک ئەگەر شوێنێک مەسەنە شارێکی وەکو ئێرە ئەوەی کە بەرپرس بێ لێی مەفروزە ئیتر خۆ یەک کەسە بێ خزمەتی کا یانی مەبەستمان لەوەیە زیاتر شتیش کراوە بەڵام ئیتر هێشتا لە ئاستی ئەوان نییە کە بڵێین. بەڵێ هەرچەند ئومێدمان وایە ئێمە هەموو شارەکانی لە ئاستی کوردستان تموحی هەموو سلێمانیان سلێمانیان نییە بێگومان هەموو شار و شارۆچکەکان بە یەک چاو سەیر کریان خۆی هەمووی خەڵکەکەی وایە دڵخۆش بەڵێ بێت بەڵێ. خەڵکەکەی ڕزگاری بێت لە قەیرانی کۆمەڵایەتی و دارایی و ئەو هەمووی قەیرانانەی هەمووی کە بەروکی ئەوەی کە گرتووین. بەڵێ بێگومان وایە. دووبارە ئێمەش سپاستان دەکەین زۆر خۆشحاڵ بووین بە ئامادەبوونی جەنابتان. ئێمەش قوربان خۆشحاڵ بووین خۆشەویست. زۆر زۆر. پرۆگرامەکەتان جوان کرد. بە ئێوە جوانە هەموو. حەڵقەیەک تەمەنی بەرنامەکەتان درێژتر و زیاتر کرد. خۆشەویستی ئومێدەوارین کاک ئومید گیان. عەمر باقی بێ و بتوانن ئێوەش خزمەتی زیاتر بکەن و ئینشاڵڵا. ئینشاڵڵا. هەمیشە و دایم سەرکەوتوو. خۆشەویستان ئازیزەکانم. دوا بەرهەمی پرۆگرامەکەتان پرۆگرامی ئاوازی ما لە کەناڵی دیمەنەوە بە گۆرانیەکی دوێتی خۆم و کاکە پەیوەند کە گۆرانیەکی فۆلکلۆرە کۆتایی پێ دێنین بەو ئومێدەی جێگەر ڕەزامەندی هەموو لایە بێ تا حەڵقەیەکی تر و پرۆگرامێکی تر بە خواتان ئەسپێرین خواتان لەگەڵ. قسەت لەگەڵێ ناکەم چۆنکە نەدەلاوانم هیچ قسەت لەگەڵێ ناکەم هەر چۆنکە نەدەلاوانم. ئەگەر ببیت و بچمە گوڵدان ئەگەر ببیت و بچمە گوڵدان گوڵ بێ بە ناشتار بچێ بە دڵدار گوڵ بێ بە ناشتار بچێ بە دڵدار ئامان شیرین. شیرین خانم، ئەی وەی شیرین خانم، خۆم قسەی لەگەڵ ناکەم، ئازیز دەلاوەکەم، خۆم قسەی لەگەڵ ناکەم، وەڵڵا دەلاوەنم. ئای کاشکێ ئەمان شیرین خانم، ئەی وەی شیرین گیانم، چ قسەت لەگەڵێ ناکەم چونکە نەدلاوانم، هیچ قسەت لەگەڵێ ناکەم چونکە نەدلاوانم. ئەو باڵا بەرزە، ئەو گوڵ بەسارە، ئەو باڵا بەرزە، ئەو گوڵ بەسارە، ئەمنی کوشتووە خۆی بێخەبەرە، ئەمنی کوشتووە خۆی بێخەبەرە. ئامان شیرین خانم، ئەی وەی شیرین خانم، ئامان شیرین خانم، ئەی وەی شیرین خانم، خۆم قسەی لەگەڵ ناکەم جوانێ لەلاوەم، خۆم قسەی لەگەڵ ناکەم ئازیز لەلاوەم. ئەی باری کەس نەبێ نەدامەتی نۆیۆ، باری کەس نەبێ نەدامەتی نۆ، کەنجی وای لێ هات بەینی من و تۆ، کەنجی وای لێ هات بەینی من و تۆ. ئەمە شیرین خانم، ئەی وەی شیرین گیانم، ئەمان شیرین خانم، وەی وەی شیرین گیانم، چ قسەت لەگەڵێ ناکەم چونکە نەدلاوانم، هیچ قسەت لەگەڵێ ناکەم چونکە نەدلاوانم. بە بازرگانی دەچمە شنۆیە، بە بازرگانی دەچمە شنۆیە، کراسی بۆ دێنم لە گوڵی لیمۆیە، کراسی بۆ دێنم لە گوڵی لیمۆیە. ئەمە شیرین خانم، ئەی وەی شیرین گیانم، ئەمان شیرین خانم، وەی وەی شیرین گیانم، خۆم قسەی لەگەڵ ناکەم ئازیز نەلاوەمانم، خۆم قسەی لەگەڵ ناکەم چونکە نەلاوەمانم.